سڵاوتان لێبێت ئازیزانم ئەمشەویش لە بەرنامەیەکی نوێی فایل و دیاردەوە لەگەڵتان دەبین بۆ باسکردن لە بابەتێکی گرنگ و گرفت و کێشەیەک تایبەت بە فەرمانبەران و موچەخۆران لە هەرێمی کوردستان ماشەڵڵا موچەخۆران لە هەرێمی کوردستان ساڵانێکی زۆرە بێ گرفت و بێ کێشە نەبوون بێ چاوێنی بن ئەوەی کە تا ئێستا هەبووە و گرفت و کێشانی کە تا ئێستا هەیان بووە نەدانی موچە بووە، گیرفانی بەتاڵ بووە، چاوەڕوانی کردن بۆ بەوەی بزانن کەی هەواڵی بەپەلە دەبێتە هێنانی موچەی ناردنی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بۆ وەرگرتنی موچە، بەڵام سەرباری هەموو ئەو چاوەڕوانی و ئەو گرفت و کێشانەی کە بە نزیکەیی لە 2014 وە فەرمانبەران هەیانە، کێشەیەکی تازە لەسەر موچەکانیان سەری هەڵداوە. ئەویش ئەم جیهازەیە. لە دوای ئەوەی کە بەشێکی زۆری فەرمانبەران لە هەرێمی کوردستان لە ڕێی سیستەمی بانکیەوە موچەکانیان وەردەگرن و دوای ئەوەی کە ئەو بانکەی کە فەرمانبەرەکە دیاری کردووە و ئەم کارتە بانکیەی بۆ کراوە دواتر ئەو کاتێک کە موچە ڕادەگەیەنرێت لە ڕێی ئەم کارتەوە هەر فەرمانبەرێک دەتوانێ لە ڕێی ئەم جیهازەوە کە پێی دەوترێ جیهازی ڕاکێشانی پارە یان ATM تایبەت بە بانکەکەی خۆی یان ئەو ئەو بانقەی کە بۆی دیاری کراوە لە ڕێی ئەو کارتەوە دەچێتە ئەم جیهازە لە هەر شوێنێک هەبێت کۆمەڵێک شوێن دیاری کراوە و پارەکەی ڕادەکێشێ ئەمەی کە ئێمە باسی دەکەین زۆر ئاسانە بۆ ئەو کاتێک کە تۆ موچە وەردەگریت دەڵێن بچۆ لە ڕێی ATM ەکانەوە موچەکەت ڕاکێشە و ئەگەر قەرار بێت گرفت کێشە نەبێت ئەم کارتە دەخەیتە ناو ئەم جیهازەوە و چەند پارەت بوێ بە کاشی دێتە بەردەست و هیچ گرفتێک نییە بەڵام ئەوەی کە ئێستا بۆ فەرمانبەرانی هەرێمی کوردستان بووەتە گرفت و کێشە ئەوەیە کە زۆربەی کات ئەم جیهازانە پارەی تیا نییە. لە ئێستادا بەشێکی زۆری فەرمانبەر هەیە لەگەڵ ئەوەی لە مانگی دوانزەدا مووچەی مانگی دە ڕاگەیەنرا، هێشتاش ئەوانەی کە تایبەت بە بانقێکن و لە ڕێی ئەم جیهازەوە مووچەکانیان وەرەگرن تا ئێستاش مووچەیان وەرنەگرتووە. بۆچی؟ لەبەرئەوەی جیهازەکە پارەی تیادا نییە. بەشێکی تری گرفتەکان دەڵێن ئەم کارتە کە دەخەینە ناو ئەم جیازەوە جیازەکە قوتی دەدا و کارتەکەمان نایەتەوە ئەمەش جارێکی تر کێشەیە پێویستی بە کۆمەڵێک ئیجرائات هەیە لە ڕێگەی بانکەکەوە بیکەیت بۆ ئەوەی کارتەکە وەرگریتەوە. هەندێک کەس دەڵێن ئێمە هیچ پارەیەکمان ڕانەکێشاوە بەڵام بە کورتەنامە بۆمان هاتووە لە ڕێگەی مۆبایلەکانمانەوە کە پارەمان ڕاکێشاوە لە کاتێکا ئێمە هیچ پارەیەکمان ڕانەکێشاوە یەکێکی تر لە گرفتەکان دەڵێن بۆ نمونە من موچەکەم 200 هزار 300 هزارە بەڵام کە ئەم کارتە دەخەمە ناو جیهازەکە پێم دەڵێ 50 هزار یا 60 هزاری تایە ئەی کوانێ پارەکەی تری موچەکەم چی لێ هات ئەمانە کۆمەڵە گرفتێکن کە بەڕاستی ئێمە دەمانەوێت ئەمشەو لە فایل و دیاردەوە قسەی لەسەر بکەین و هۆشیارییەک بە بە مووچەخۆران بە فەرمانبەران بدەین چونکە تا ڕادەیەک بە نیسبەت ئێمە وەک هەرێمی کوردستان و عێراقیش بە گشتی ئەمە بابەتێکی تازەیە بۆیە پێویستمان بە هۆشیارێکی تەواو هەیە بۆی بتوانین ئەو گرفتانە یان ئەو کێشانەی کە هەیە هەوڵ بدەین کەمی بکەینەوە هاوکارم دنیا لەسەرم بابەتە راپۆرتێکی بۆ کردوین بەیەکەوە بینەر دەبین و دواتر لەگەڵتان بەردەوام ئەبین. فەرموون. دیمەنی بەردەم بانقەکان و وەستانی مووچەخۆران لە بەردەم ATM ەکاندا چیرۆکی جیاوازی هەیە، بەشێکیان دەڵێن دوای چاوەڕوانییەکی زۆر بۆ وەرگرتنی مووچەکانیان تاوەکو ئێستا مووچەیان وەرنەگرتووە، بەشێکی تریان دەڵێن نامەیان بۆ هاتووە و پێیان وتراوە مووچەکەت وەرگیراوە، لە کاتێکدا تەنانەت یەک دیناری عێراقیشیان وەرنەگرتووە. هەموو ئەمانە چیرۆکی جیاوازن و مووچەخۆرانیش داوای چارەسەری بەپەلە دەکەن بۆ ئەم کێشە و گیروگرفتانەی کە هەیانە. ئێمە ئێستاکانە کێشەکە خۆشمان نازانین لەبەرئەوەی کە ئێمە بەرنامەیان یاوین کاتی خۆی ئەو بەرنامەیە کە پێیانە مووچەکە و پوختەی مووچەکە و مەسەلەن چەنێ مخەسەسات و شتێ ئەمانە هەمووی دیاری کراوە بەڵام ئێستا یەکیشیان من وەک خۆمم کە 29 دوازدە معاشم وەرگرتووە ئەبووە 661 هەزار دینارم وەرگرتا بە 630 هەزارم وەرگرتووە. وەڵای کاکە منیش وەکو ئەو کارمەندانە هاتم معاشەکەم وەرگرم کارتەکەم خستە سەر جیازەکە ئیتر نەیهێنایەوە دەرەوە. چەند ڕۆژە وای لێ هاتووە؟ لە 31 ی دوانزەوە. بەڵێ. سەردانی بانقەکانت کردووە ئەوان هیچیان پێ نا ئەمڕۆ هاتووم لەبەرئەوەی من دەوامم هەیە ئیتر ئەمڕۆ هاتووم ئێستا ئەڵێن دەوام نییە. لە ڕۆژی چوارشەممە ئێمە هەرین بۆ ئەم تیبیە ئەم بانقە کەس جوابمان نایەتەوە ئێستاش حالیەن پیامان کرد لە تیەمەکە تاقاڵێ هیچ ڕەسیدێکە نییە. باشە ئەم کێشە و گیروگرفتانەی ڕووبەڕووی ئێوە بێتەوە تا چەندێک ئاستەنگی بۆ ژیانی ئێوە دروست دەکات؟ وەڵا بۆ هەموو خەڵکی دروست کردوە خەڵکی زۆر ناڕازیە لە تی بی ئای لە بانقە. داواکاریتان چیە؟ وەڵا داواکاریمان ئەوەیە ئەم ئەم کینە زوو خەڵکە عیلاج کەن و نابێ ئاوا مەعقول نییە ئەڵێ تا 24 ڕۆژیکە نایەتەوە بە حساب. دووبارە سڵاوتان لەبێت ئازیزانم لەگەڵتان بەردەوام دەبین دکتۆر دیاری شێخ جەلال ڕاوێژکاری دارایی و بانکی بە سوپاسەوە ئەم ئێوارەیە لەگەڵ ئێمە ئامادەی دەبێت دکتۆر زۆر بەخێر بێی ئەحمد سالار قادر کە بەڕێزیان شارەزای ئایتین لە بانکی هەرێم زۆر بەخێر بێن بەڕێزیشتان بە هیوای ئەوەین کە بتوانین پێکەوە بەرنمەیەکی پڕهۆشیاری بە بینەرەکانمان بگەێنین دکتۆر دیاری بەڕێزتان ڕاوێژکاری دارایی و بانکین شارەزایەکی تەواوتان لەو لەو مەجالەدا هەیە من ئەمێ وەک سەرەتایەک چونکە وەک ئاماژەم پێکرد لە سەرەتاوە تا ڕادەیەک بە نیسبەت خەڵکی ئێمەوە ئەم بابەتە تازەیە. بەڵێ ڕاستە. ڕەنگە ئەگەر ئێمە باس لە بابەتەکە بکەین جۆرێک لە خێراییە باشترە بۆ هاوڵاتی لە هەر شوێنێکا تۆ پەکت بکەوێ دەتوانی لە ڕێگەی ئەوە پارە ڕابکێشی مامەڵەی پێوە بکەی بەڵام ئەوتا دەبینین گرفتیش هەیە بە شێوەیەکی گشتی خۆی پرۆسەکە لایەنی باش و خراپی چییە؟ ئێوارەی ئێو بینەرانی کورساتی ئازیز باش خۆی بابەتە بابەتێکی گەرمە بابەتێکی ڕۆژانەیە بە ئەوش دەگەڕێتە بۆی کە ئێمە بەداخەوە هۆشیاری بانکیمان نییە ئەم شتە تا ڕادێکی زۆر نوێیە ئەم خزمەت گوزاریە نوێیە بەدەر لەوەی کە نوێشە چونکە لە بابەتی هەژماری منایە بەشێک لە فەرمانبەران و موچەخۆران و خانەنشینان پێیان وایە کە ئەمە جۆرێک لەوەی کە بە زۆر پیانەکرێ ڕغبەتێکی تەواوتیان لەسەر نییە ئەمە خۆی یەکێک لە کێشەکانە سەرێکی ترین سیفات لە بانقەکاندا کە هەبێ ئەوەیە کە متمانە سەرەتا ئەبێ متمانەیەکی یەکجار زۆر هەبێت تاکو وا لە هاوڵاتیان بکە بچن حسابانقی لەو بانقانە بکەنەوە جارێ بەهۆی ئەو قەیرانی کە لە پێشووترا ڕوویاوە ئەم متمانەیە تا ڕادەیەکی زۆر کاڵ بۆتەوە ئەبووە من لەکسەر ویستم پرسیاری ئەوە بکەم بانکەکانی ئێمە بە شێوەیەکی گشتیەگەر باسیکەین بەڵێ تا چەند لە ئاستی ئەو متمانەیەدان کە خەڵک پێیان بدات. خۆی زۆرێک لە بانکەکان خزمەتگوزاری جیاوازی زۆر باش پێشکەشەکەن ڕاستە ئەو کێشانە دروستە بێ بەڵام خودی متمانەکە لەناو لەگەڵ پەیوەندی بە بانکەکان و هاوڵاتیانەوە هەیە کێ لەم نێوەندەدا بووە بە کەسێکی نێوەندکار حکوومەتە حکومەت وا لە هاوڵاتیانەکە لە موچە خۆرانەکە کە بچن لە بانقەکانەوە موچەکانیان لە ڕێی بانقەکانەوە وەرگن ئەگینا زۆرێک لەو بانقانی کە ئێستا خزمەتگوزاری پێشکەشەکەن چونکە بانقی کەرتی تایبەتن منافەسێکی یەکجار زۆر هەیە لە نێوانیانە لەبەرەوە خزمەتگوزاری جیاواز جیاواز و زۆر باش بە تایبەتی لە ڕێی ئەپلیکیشنەکانەوە وەکو mobile banking و POS و POC و پاشانیش ATM بەڵام کێشەکە لێرەدا ئەوەیە کە ئەم دیاردەیە کە ئێستا ئێمە ئەیبینین کە کراون بە هەژماری من یاخۆ تەوتین وای لێ هاتووە توانین بڵێین گواستنەوەی قەرەباڵغی سەر بانکەکانە بۆ سەر جیازەکانی ATM ئەویش دیسانەوە ئەگەڕێنمەوە بۆ ئەوەی کە هاوڵاتیان لە مەترسیان لە گوماندان کە پارەکانیان لە لەو بانقەدا بفەوتێ بۆیە کاتێک نامەیەکیان پێگا یاخود لە لای هاوڕەکانیانەوە ئاگادارە کرێنەوە کە موچەکەیان خراوەتە سەر حسابەکەیان خێرا هەڵپەی ئەوانە بچن لە ATM ێکە. ئەو پارەیە موچەکان لە حساب بانقەکە دەرکەنوانە ینی load ێکی زۆر بڕوا بکە خەڵکی با بڵین ئەوەی کە لەگەڵ ڕێزمان بۆیانە کە نەخوێنەوارن هەتاکو ئەوی کە ئەو پەڕی خوێنەوارە لەو حاڵەتەیە هەمان بیرکردنەوەیان هەیە خواخۆیان زۆر بە زووی ئەو پاریکە چۆتە سە حسابەکان وەریگرن بۆیە ئەو زەختە دروستە بێ بۆیە ئەو زەختە دروستە بێت چونکە بە بەردەوام لە حاڵەتی سێری کە ئەگەر لە سی ڕۆژەکە ئەگەر سی ڕۆژ جارێک موچەدا بەزێت بچێتە سە حسابەکەیان ئەو پێ شەش ڕۆژە load ێکی یەکجار زۆر ئەبینی لەسەر ATM ەکان لە کاتێکا باقی ڕۆژەکانی تر کەس هەر ناچێ بە لاشە لە کاتێکدا خۆی ئەسڵەن پرۆژەکە نەدەبوو بەم جۆرە بێت ئەبواە ژێرخانێکی ڕۆشنبیری و هوشیاری باشی بۆ دروست کرایە تاکو خەڵک بەلایەوە ئەم پرۆسی بەڵام یەکێکی تریش لە گرفتەکان ئەوەیە دکتۆریانی ئێمە دەزانین بە چل ڕۆژ بە 45 ڕۆژ بە 50 ڕۆژ بەس 60 ڕۆژ جاری وا هەبووە موچەیەک دەدرێت یعنی ڕەنگە ئەو ئەو فەرمانبەرە ئەو خانەنشینەی کە دەچێت لە لە ڕێ ئەو جیهازەوە موچەکەی وەربگرێ دینار لە گیرفانی نەبێت ئەمە هۆکار نیە بۆی کە ئەم ئەم تەزەخومە گەورەیە لەسەر جیهازەکان دروست بێ ئەگەر تۆ سی ڕۆژ لە کاتی خۆی و سی ڕۆژ جارێک موچە بێ ڕەنگە تۆ بەشێکی موچەی مانگەکەی پێشوت پێما بێ پەلەت نەبێ لەوەی کە بچی پارەکە بەڵێ ڕابکێشی زۆر زۆر بەڵام ڕاستە. ئەمەش هۆکارێکی ترە بۆی کە ئەم load ە دروست بێ بەڵێ لەسەر بە تاکید جیهازەکان بە تاکید بەڵێ. خۆی بتەوێ نەتەوێ مووچەخۆر مافی خۆیەتی کە ئەو دەقەی کە ئاگادار کرایەوە بچێ مووچەکەی خۆی وەرگرێ بەڵێ. بەڵام وەکو وتم ئەم load ە کە دروست دەبێ باشتر وابوو لەگەڵ پلانەکەیە ئەم پلانی کە هەیە کە مووچە بە بانکی بکرێت بەڵێ. پێویست بوو بابەتی زۆرتر تەرکیزی لەسەر بێ بۆ نمونە POC ە POS ە mobile banking ە ئەگەر حکوومەت کاراسانێکی تەواوی بکردا بۆ فرۆشگاکان و بۆ بازرگانەکان و بۆ هاوڵاتیان و بۆ تەنانەت فەرمانگە حکومی و حکومەکان و کەرتی تایبەت هاوڵاتیان و ڕابهێنرایەت کە بچێتە هەر شوێنێکەوە بە مۆبایلەکەی سوود لەو باڵانسەی سەر حسابەکەی وەربگرێت ئەو کاتە مەجبور نابوو هێندە پەرۆش بێ بۆ ئەو کاشەکە کاشەکە وەرگێ باشونکە هەمووی هەڵپەی ئەوەیەتی کە کاشەکە وەرگێ بۆ زۆربەی ئیش و کارەکانی هاوڵاتیان بە کاش ئەڕوا بەڕێوە ئەمە کێشە گەورەکە دروستە باشە کاک ئەحمد ئەو پلانانەی کە دکتۆر باسی کرد لە لای ئێمە وەک خۆی جێبەجێ نەکراوە ئەیەڕۆ ئەو بۆیە ئەو گرفتانە دروست بووە طبعا بە دڵنیایەوانێ ئەگەر حەزەکە من تەرکیز یەکەمە سەرم کێشەی لە مانی دوانزەیە ڕوویە ئەوەی ڕاستی بێم خۆم بەدواداچوونم کرد بۆ یەک دوو بانک لەو بانکانە پەیوەندیم پێوەکردن ئەوەی ڕاستی بێ کاک دکتۆریش لەوە شارەزاترە مەسەلەن هەموو بانکێک حکومی بێ ئەهلی بێ لە مانی دوانزەیە جەرد دەکرێ جەردی حساباتیان نەکرێ مەسەلەن حساباتی ختامی ئەم بانکە نسبەی ڕبحیان سووریان شینیان مەسەلەن بانقی حکومی دوو جارەکرێ لە مانی شەشاکرێ لە مانی دوانزەیاکرێ بانقە ئەهلیەکان لە مانی دوانزەیاکرێ ئەوەی ڕاستی بێ کە کاتی ئەو عملی جەرداکەن ئامێری ئینتەرنێتەکەی کە بۆ دا بۆ ئەو ATM انە دابین کراوە ئەکوژێنرێتەوانێ مەسەلەن سیستمەکان لای خۆیان ئەیوەستێنن هەتا بزانن حساباتی تەواوەتی خۆیان چەنە لەم ساڵە ئینجا ئەم عەمەلیە کە جاری وایە چوار سەعات بۆ شەش سەعات ئەخایەنێ ئەمە یەکێکە لە هۆکارەکان دووەم هۆکار مەسەلەن ئەو ئامێرانە کە هەن لە ناو کوردستانە و لە سیستمی هەژماری منان هیچی بۆ ئەوە دروست نەکراوە quality ەکەی کە تۆ لە 48 کاتژمێرا 10000 فەرمانبەر بڕوا ڕایکێشێ بۆچی ئەم ئامێرە ئەم ئامێرانە جیاوازی هەیە بە دڵنیایە ئێستا حەزەکەی ڕوونکردنەوەیەکیش ئێمە لەسەر ئەوە ئەم ئامێرانە وەکو ئەگەر بیکڕین مەسەلەن لە جیهانیە نرخی دو بۆ 3000 دلارە ئەم ئامێرانە ینی دو بۆ 3000 دلار ئەوانەی کەوان بتەتەورترن لەمسن لە 6 بۆ 8000 دلارە ئەمە من گومرگەکەی لێ لایم نازانم باج و گومرگی و شتەکەی تایەتەوەێرە و سێ تەپەکرێت چەنە بەڵام نرخەکەی ئەمەنەیە باشە بەشێکی تریان هەن بەدەستی دوو ئەکڕێت لە هەزار بۆ 1500 دۆلارە باشە ئەمانە ئەسڵەن تەحەمولی ئەو ڕاکێشوانە و زەختیان نییە بۆچی مەسەلەن ئەم جیهازە لە ناوانێ چوار کاسێت بۆ شش کاسێتی تایواتە شش خانە باشە هەر خانەیەکیان دوو بۆ 3000 کاغەزەگرێ تە کاغەزەکە 25 هزاریە دۆل هەرچیەکە 2000 بۆ 3000 هیچ بانکێکیش full ی ناکە max ناکە بۆچی بۆ لایەنی ئەمنی خۆی بۆ جامبوونی جیازەکە یعنی عادەتە نسەی مە حساب بکەین 2500 کاغەزەگرێ. ئەگەر ئێمە خانەی یەکەم کەین بە دەهزاری زەربی 2500 کەین لەم بینە تۆ 25 میلیۆنی لێ خانە هەیە ئەگە هەر چواری دەهزاری بێ 100 میلیۆنەکە اینجا کاک دکتۆر 100 میلیۆن تو حسابی کە ئێمە مەسەر وەزارتی خوێندنی باڵامان هەیە لەگەڵ وەزارتی ناوخۆمان هەیە ئەم دوو وەزارەتە موچەکانیان نزیکە لە ملیۆنێک کەمترینیان وایە یعنی من معقول نیە من بەردەم جیهازێک بۆم هەیە سە فەرمانبەر بتوانێت ڕایکێشە تاو بەتاڵە بێ بێ چی پاریتیانە بۆچی مەسەن ئیسیعابەکەی ئەوەنێ ئەگەر 50 هزاری بێ 500 میلیۆن لەم کاتەیە مەسەلەن تۆ ئەگە بتەوێت 500 فەرمانبەر ئیسفادەکە اینجا یەک شتی تریش مەسەلەن ئەم جیازانە جاری وە یەک کاغەزی دەی تێکرێ 25 تێکرێ و یعنی دوو دەی و دوو 25 بەڵێ دەم خۆش ئەگەر داوای 5هزار کەی نییە. ئێستا یەکێک تر بوو لە گرفتەکان کە هاوڵاتیان باسیان کرد زۆر جار 5هزاری و دەهزاری لە جیهازەکاندا نییە زۆربەی کات 5هزاری نیە زانی بۆچی تۆ مەسەن ئێستا 15000 ڕاکێشە ئەو دەتەیاتێ فیئەی پێنجهزاری نییە چۆن بداتێ یعنی ناو ئەو کاسێتانەی کە وتم دانراوە پارەکان پێنجهزاری تیا نییە بەس تۆ ئێستا 35000 ڕاکێشە ئامێرەکە زیرەکە 25 و دەیەکەیاتێ باشە بۆ حلە بێت تۆ 35000 ڕاکێشی بەس تۆ 25000 ڕاکێشە هەر بیستە ینی پێنجی نییە لەویا لەو بینیا بداتێ باشە ڕەنگە ئێمە بڵێن ئێستا 5000 چیە بەڵام باوەڕم پێ بکە بۆ خانەنشینێک کە بە دوومان موچەیەک وەردەگرێ یعنی ئەو 5000 بۆ ئەو زۆرە کە بیا بە تەکسەکە و پێی بگەڕێتەوە بە دڵنیاییەوانێ بۆ حسابی ئەم شتانە ناکرێت بە دڵنیایەوانێ جا هۆکاری سێمیشیان چییە مەسەلەن ئێمە کە ئەچنە بەردەم ئەو یعنی ئەو هاو بەڕێزانە ئەچنە بەردەم ئەم ئامێرانە ئەم ئامێرانە جاری وایە کێشەیەکی software ی تێکەوێت لە ناوە چونکە ئەم ئامێرانە ئینتەرنێتی تیا ئەم ئینتەرنێتە تۆم کارتی کە تێکی ئەو لە چرکێکە حسابی ئەو بۆکە ئەزانی بە چەند عەمەلیەی ئاتیاڕوا لێرەوە چێتە ناو جیازەکە جیازەکە ئیعازە نێرێ بۆ بانکەکە بانکەکە بە firewall ە بۆی بزانێ ئایا ئەم حسابە تەواو خۆی نە ئەچێتە ناو سێرڤەر سێرڤەرێ نێرێ بۆ backup هەر بانکێک لەمانە backup ێکیان هەیە مەسەلەن جاری وایە هەیە لە وڵاتی تر بەس عادەتەن مامەڵە دارایەکان کاک دکتۆری شارەزاتر احتیمال نەیکەنە دەروی وڵات چکە ملایانی ئەمنی وڵات و ئەوەیە ئێستا بەشێکشی بۆ بە cloud بۆ بە cloud دەم خۆش بە cloud بەس cloud ەکە شەستەکەم یعنی نەکرێتە دەرۆچکە بابەتی پارە بابەتی ئەمنی قومیە لەگەڵ military سەربازی ئەو دووبارەیە ئەوەی ڕاستی بێ جا کە مەسەلەن تۆ لێرە ئەم ئەم عملیە کە ڕوئەیە یەک قەتعی ئینتەرنێت بەسیت بیان یەک پێڵە interrupt یان جزئی چرکەیەک چیەکە لەو حاڵەتەیە ئەو بەڕێزە کاغەزەکەی وەرگرتووە ئەڵێ مەسەلەن 550 هزار وەرگرتوو ئێ پارەکەشی ناوەتێ پارەکە لە جیازەکە ماوەتەوە لە ئامێرەکە ماوەتەوە هۆکارەکە چییە؟ ئەو عملیەی چرکەیەکە ئەوەسێ ئەو debug ێک لەو جیازەیە دروستەکە ئیتر ئەو فەرمانبەرەش ئەوەی ڕاستی بێت چکە خۆت دەزانین ڕەنگە شارەزایی نەبێت لەو بوارانە ئیتر ئەو کاتە یعنی کۆمەڵی خەفەت خوا بڵێ من پارەکەم فەوتا بەڵام ئەمانە هیچی نافوتێ چکە ئەگەر تۆ لە نفسی ئەو بانکە ڕایکێشی یەک بۆ پێنج ڕۆژا بڕی ئەو پارەی و بۆ حسابەکەنەوانێ ئەگەر مەسەلەن بانکێتر بێت لە تقریبا چوار بۆ گرفتی تر هەیە لەسەر جیازەکە دواتر گەڕێم وڵات باسی دەکەین دکتۆر هەر قانونن یعنی یاساییەن کاتێک کە تۆ موچە بڵاو دەکرێتەوە ئەو فەرمانبەرانەی کە بۆ نمونە لەو بانکە موچە وەردەکرن دەگرن ئیتر دەبێت بانقەکە خۆی پارەکان بخاتە ناو ATM ەکانەوە بەڵام هەتا ئێستا بانقێک هەیە کە من نامێ بەڕاستی لە بەرنمەکەی ئێمە و لە شاشە ئێمە نایبێنین بەڵام بە نمونە ینی بانق هەیە هەتا ئێستا ئەو فەرمانبەرانی کە لەو بانقە موچە وەردەگرن تا ئێستا موچیان وەرنەگرتووە جیهازەکان بەتاڵە پارەی تێدا نییە و دەرگای بانقەکەش داخراوە دەڵێن کە دەچین کەس جوابمان نایەتەوە ینی دەکرێت شتی وا خۆی وەکو کاک ئەحمەدیش ئاماژەی پێدا کاتێک تۆ گریمان 100 میلیۆن ئەخەیتە ناو ئەم جیازیەی ئەمەوە بڕی باڵانسی 100 میلیۆنی تایە ئیتر چەند کەس ئیسفادەی لێکە ئەوە ئیسفادەی لێکا خۆی پێویست وا بوو ئەم تیمانە بە بەردەوام چاودێری بانقەکان بکەن بڵێن لە هەر حاڵەتێکا کە پارەی تیا نامێنێت تەبان ئەوان لە سیستەما کاک ئەحمد باشترە زانێت لە سیستما دەرەکەوێ کە ئەو جیازە چەنە پارەی تیاماوە ئەبێت وەکو notification ێ بۆیان بڕات خێرا تیمەکانیان بڕۆن reload ی کەنەوە دەتە پڕی کەنەوە بۆ ئەوەی تووشی ئەم حاڵەتە نەبن بەڵام دیسانەوە پەیوەستە بێتەوە بۆ بابەتانی کە هەم کۆتایی ساڵ بوو کاتی داخستنی حساباتی ساڵانی بانقەکان بوو و بەر پشوشکە و کە پشووی سەری ساڵ بوو ئەوانیش بە هەمان شێوە ئەڵێن ئێمەش شمولی باشە بەڵام دکتۆر من یعنی ئەوەی کە لە وڵاتان ئێمە بینیومانە تۆ ئەم جیهازانە کە دانراوە بۆ ئاسانکاری خەڵکە بەڵێ ڕاست یعنی بۆی ئەگەر پشوش بوو دەوامیش نەبوو ئەگەر من پارەم پێ نەبوو لە ڕێی credit card ەکەی خۆمەوە بتوانم لەو جیازە لە هەر جیازێکە دەمەوێت پارە ڕابکێشم ئەکرێت کە تۆ پشوو بوو یا جەردی ساڵانە بوو یان دەوام نەبوو. ئیتر جیهازەکانیش پارەی تیا نەبێ؟ وەکو پێم وتی خۆی نابێ ئەمە وابێت وەکو پێم وتی بە هەمیشە من زیاد لە 15 ساڵ لە بانقا ئیشم کردووە ئەزانم ئالیەتی ئیشکردنی ئەم جیازانە چۆنە ئەزانم کە پاری تیانامێنێ جیازی ئەتیەمەنەکان چۆن بە notification بۆ دێت وەکو پێم وتی ئەمە ئەبێ بگەڕێینەوە بۆ ئەو گرێبەستەی کە ئەم تیمی هەژماری من لەگەڵ ئەم بانقەیە کردوێتی ئایا تاکو چەندێک بانقەکە ئیلتیزامە بۆ عقدەی کە هەیەتی ئایا کە هەر خەلەلێک هەر کێشێک دروستە بێ تووشی سزا ئەبێ چەنێ هاوڵاتیان لەم سزا سوودمەند دەبن ئەوەندە ئێوە چاودێری هەیە لەلایەن ئەو تیمانەوە بۆ بانقەکان بەڕاستی چونکە بە تایبەتی لەم زۆنی خۆمانە تقریبن شتەکە دوسێ مانگێکە هەبێت هەیە بەڵێ چاودێری هەیە بەڵام وەکو پێویست نییە وەکو پێم وتی تیمەکانیان کەمە ئەسڵەن من چەند جارێکی تریش لە مینبەرەوە وتومە کاتێ ساڵە پێش ئێستا ئەم پرۆژەیە ئەلان کراوە تەنانەت ئەوانەی کە خۆیان باڵادەست بوون خاوەن بڕیار بوون لە ناو پرۆژەکەیە ینی باسی چینی سەرەوەکەم ئەوەی کە خۆی خاوەن بڕیار بووە زانیاری تەواوی لەسەر کەرتی بانقی نەبوو کەرتی بانقی کەرتێکی هێندە ئاسان نییە هەر کەسێ هەستێ خۆی بخاتە ناو بابەتەکەەوە ئەبێ زۆر بە حەساسەوە چونکە دواجار وەکو وتم ئەم بانقە پەیوەندی ئەم بانقە بە هاوڵاتیان و سێریکە هاوڵاتیان ئێستا گەر تۆ موچەخۆرێکی حکومی بی ڕەنگە لەلای هیچ کەسێک باسی نەکەی موچەکەی تۆ چەندێکە بەڵام تۆ چی بۆ بانقەکاڵی موچەکەی من ئەمە نیە ینی تۆ ئەو پەڕی متمانەت پێێتی کەواتە تۆ ئەبێ بانقەکان ئەبێ ئەم تیمە ئیش لەسەر ئاخیر نقطەی متمانەیی بکەن چونکە هەر ئەوەی کە decline ی چییە کە ئەمە خەلەلێکی ئایتیە ئەمە لە لای فەرمانبەرەکەی تر وا ئەزانێت تەواو موچەکەی فوتا هەندێ جار مای خۆشحاڵی ئەگەر بە خێرایی موچەکەی بچێتەوە سەر حسابەکەی بەڵام لە زۆر بانق ئەسڵەن زۆر زیاتر تاخیرە بێ بڕواکە لەم شەوانە سوتفە لە بەردەم باخی گشتیەوە پیاسە مەکە لەگەڵ هاوڕێکمە پیاوێکی بەتەمەن لە بەردەم جیازی ئەیتێما و تی یارمەتیتان ئەگەر ئەتوان یارمەتیەکەم بنوانە یەکێک بوو لەو بانقانی کە بابانەوی نەبین زۆر باسی شەکرێ کەچی ئیتر بە سنگێکی فراوانەوە و چوومە بەردەمی و یارمەتیمان کەچی پارەکە لە حسابەکەی ڕووی 500 هزاریش بوو پارەکەی نیایە ئەمە خەلەلێکە زۆر بە ئاسانی ئەتوانێت چارەسەر کرێ ئەگەر ئەم ئامێرە پارەی تێدا نەماوە تکایە بە message ێ ئاگاداری کەرەوە خۆ ئەمە شتێکی نە هێندە هەر قورس لەسەر نییە. ئەوە منەوە یەکێک بوو لەو پرسیارانەی کە دەمویست لە کاک ئەحمەدی بکەم بە یارمەتی جەنابتان فەرموو. چۆن بزانی ئەو جیازە پارەی تیا نییە؟ ئەم جیهازە بە دوو شێوە یعنی مەسەلەن ئەم جیازە خۆی نانووسێ من پارەی تیا نییە یعنی حتا گەر مەسەلەن تیایشی نەبێ ئەوە نانووسێ یعنی message ێک پیشان ئەیا لە سەر شاشەکە out of service ئەو خارج الخدمە مەسەلەن شتێکی ئاوا ئەم message ە لە دوو حاڵەتا دروست ئەبێ مەسەلەن قەتع بوونێکی ئینتەرنێت ئەو کاسێتانە لەگەڵها ئەوەی کە ئەی بژێرێ ڕۆڵەکە لەویا کێشەیەکە بێ مەسەلەن ئەمە دووەم دانە سێمیان لەسەر ئەوەی کە پارەی تیانە بێ بۆیە کە تۆ کەیکی تەناوی ڕێکەی هێنێتە دەرەوە فڕاتەوە ئەنجا مشکی لێتەرین شت یانی تۆ مەسەلەن لەبەر دەمەم ئامێرای واستەکەیەوە غەڵەتە کردووە یەکەی تۆ ناوە جارتر ئێ دوای ئەوە تۆ جیازە هەڵیەگرێ لای خۆی ئەم جیازە هەڵیەگرێ لای خۆیان ئەم کارتەوەکو ئەمەی کە هەیە لە ناوخۆ ماڵێ قوتی ئەیە تەواو یعنی ئەمە نایەتەوانێ ئەوەی ڕاستی بێ یعنی وەکو تر ئەوە نییە بڵێم پارەی تیانی کاتە یەک جار ئەگەر جیازەکە کارتەکەی فڕایەوە دەرەوە بەڵێ خەلەلەکە بۆ تەنووسێ out of service دەرچوو یعنی لە خزمە گوزاریەکانیە ناتوانانی ئەم کارە لە ئێستایا بکەی یعنی ئەم سێ خەلەلە زیاتر کاک ئەحمەد ئێمە ئەم بەرنمەیە کە ئەیکەین بەڕاستی بۆ هەموو چین و توێژەکانە ڕەنگە خانەنشینێک کەسێکی ئێمە باوکمان باپیرمان دانیشتبێت ئێستا سێری ئەم بەرنمەی ئێمە دەکات کە بۆ پەڕی ڕێزەوە ڕەنگە خوێندەوارێکی باشی نەبێت بۆیە ئەو تەنها ئەوەی کە پێی دەوترێ هۆشیاریەکە و چۆن ئیجرائاتەکان ئەنجام بدات ناچێت سەیری شاشەکە بکا بزانێ ئەمە چی نووسراوە چی دەڵێ بۆیە یەکێک لە ڕێنمایەکان کە ئەوە بێت ئەگەر یەک جار تۆ کارتەکەت خستە ناو جیهازەکە و فڕێیە دەرەوە جارێکی تر تۆ ئەم کارتە نەخەیتەوە هیچ کێشەیەکی نییە ئینجا یەک شتی تریش کە تۆ مەسەلەن لەم حاڵەتەیە کە پسوڵەکەی یایتەوە پارەکەی نایەتێ پێویست ناکا هیچ قەلەق بی. ئەمە بۆ ئەو بەڕێزانەی کەوا بە تەمەنن یا هینێکن باشە چونکە ئەمە کێشەیەکە بۆ لە بانکەکەیە دەکرێت پسوڵە با پێش ئەوەی پارەکە احتیمالە مەسەن پسوڵەکە دەرکە پارەکە لە کاتی بژاردنەکە کێشەیەکی تێکەوێت بۆی ینی پارەکە نەیاتێ پاریشی تیابێ بەس کێشەکە دروست بێ پارەکە نەیاتێ دوای ئەوە کە تۆ ئەم شکاتە تۆمارەکەی لەو بانکە ینی مەسەن یا ئەچی بۆ بەرەو پیری ئەو بانکە یان مەسەلەن جاری وایە پێویست ناکە خۆیان ئەو کێشەی حلەکەنەوە بۆ مەسەلەن لە لای خۆیان database ێکەیە چەندێک کارت چۆتە ئێرە چەند مەبلەغ نووسراوە، چەندمان ناوە بەین، چەندێک لە ATM ەکانە، چونکە ئەو ATM انە کاک دکتۆری شارەزایە sensor ی تیا ینی مەسەلەن لە سێرڤەر لای خۆیان پیان ئەڵێ ئەمە low ها کەم بۆتەوانێ یان مەسەلەن ئەگەر پڕ بێ ئەڵێ full مەسەلەن لەم حاڵەتەیە جاویستمەر ئاماژە بە خاڵی چوارم کەن بۆ جواری پێش و ئەوی ڕاستی بێ ئێمە ڕۆژ بە ڕۆژ ژمارەی فەرمانبەران لە هەژماری من ڕوو لە هەڵکشانە ئامێرەکانیش کاک دکتۆر ئەگەڕێن ئەم شارەیە وەکو خۆیەتی ئامێرەکان ئینجا ئەم ئامێرانە حەزەکەی ئێستا هەزار ئامێر هەیە دوو هەزاری تر دانێ بەس لەم شارەیە ئەم کێشەی هەرەبێ لە داهاتوە یەک حل هەیە یەک حلە نابێ بە دوان زیاتری نییە کاک دکتۆرش ئاماژەی پێ ئەبێ سیستمەکە کۆی سیستمی بانکی بکرێ بە سیستمێکی ئەلکترۆنی تێڵکێش واتە چۆن من جیهازێک دا ئەنێم جیازێکی ڕەشی بچووکە یەعنی لەو وڵاتانە ئەو کەسەی کە پێیەتی ڕەنگە خوێنەواریشی نەبێ بەڵام لە ڕێی میدیاوانێ مەسەلەن هۆشیاریەکی ئیراوەتێ مەسەلەن لەم حاڵەتەیە چی بێت تۆ با حسابی کەین کاک دکتۆر ئێمە هەموو فەرمانبەرێک موچەکەی هەرچەندێک بێ باشە بە سیارە هاتوو چۆکە وایە من بەلانی کەمەوە ئەگەر جیازێک کە بێ لە بەنزینخانەیە جیازێکم هەبێ لە مارکێتە، بەڵێ زۆر ڕاستە. لە پڕۆژەی ڕووناکی، لە دایرەی ئاوا، لە فەرمانگەی هاتوچۆ، لەم پێنج شوێنە، بەس ئەم پێنج شوێنە بەس با حساب بکەین بزانین چەندێکە گەڕێتەوە پارەی نەختینە، باشە لەم پێنج شوێنە جیاری جیازی پۆست دانێین چی ئەبێت؟ من مەسەلەن سا بۆ 125 هزار ڕاناکێشم چونکە دامناوەیم بە بەنزین ئەمە 125 هزار 75 هزاری تر ڕاناکێشم دامنا بۆ پرۆژەی کارەبا لەگەڵ مەسەلەن ئاوا ئەمە ئەو بوو بە چەند 200 هزار ئێ هەموو ماڵێک هەموو ماڵێک بەلانی کەمەوە 100 هزاری مەسەلەن ئازوقاوێ لە مارکێتوانەمە 300 هزار یەک ملیۆن فەرمانبەرمان هەیە مەسەلەن کاک دکتۆر 300 هزار زەربی یەک ملیۆنی کە 300 ملیار ئێمە خۆمان چەند لە بەغا ئەو هینەیە تریلیۆنەیەت ئێ تۆ کە تریلیۆنەیە 300 ملیارد بەردەوام لەم ناو ئەم جیهازانە و لە ناو بانکەکە مەوجودە و کاتە ئەو لۆدە زۆرەش لەسەر هەر جیهازەکە دروست کێشەی نابێ؟ نەک لۆ دروست نابێ کێشەی ئەوە نابێ من ئەچمە بەردەم بانکەکە گەر موچەکەم ملیۆنێک بێ ڕەنگە 400 500 هەزارێکی ڕاکێشم ئەوەی تری بیێڵمەوانێ بەس یەک موشکیلە دروست دەبێت لێرەیا کاک ئەحمەد بەڵێ. ئەوەی کە لەگەڵ دکتۆریشا باسمان کرد متمانەی خەڵک متمانەی خەڵک دەم یعنی خۆش. ڕەنگە خەڵک ئەو متمانەی نەبێ بڵێ من ئەو 400 هەزارە کوڕە چۆن ڕایناکێشم یەک دیناری تیا نایەڵم چونکە دوایە ئەفەوتێ ڕاستە یعنی ئەمەش چەند ئەبێت تۆ ساڵێکی جارێک ئیش لەسەر ئەوە زۆرمان بکەی ئەوێ. متمانە بۆ سیستەمی بانکی بگێڕیتەوە ڕاستە. ئەو کات خەڵک ئیش وەڵاهی لەسەر خۆی ئەوە خەڵک بکات. بە دوو قۆناغا تێپەڕی وەختی خۆی کاتی ئەو کاتی شەڕی ناوخۆ گرانێکە تووشی بەڵێ. حاڵەتێکی وا بوو پارە نەما لە بانکەکان لە 2013 و 14 شەوانێ ئێمە چکە ئاگاداری ئەو حاڵەتی لە بانقی هەرێمین ئێمە ینی ئەو کەسانی کە حسابی شخصیشیان هەیە بە ئەستەم پارەکانیان ئەیرێتەوانە ینی وەکو حسابێکە کە کردومانەتەوە لە بانکە بۆ لە بەروی پارەکە نییە پارەکە نییە بیتێ یعنی مەسەەن هاتووە کەس هاتووە مەسەن پارەی دانەوە وەختی خۆی نەخۆشی بووە نەخۆشی درێژخایەن یعنی توانراوە بڕێکی کەمی بۆ سەرف کرێ لەو پارەی لەبەروی بڕی پارەکە نییە لەبەرو ئەم کەسە دوو ڕۆژی تر یعنی کاتێکی زۆر زۆری ئەوێت تا متمانە بە بانک کاتەوە چکە دوو زڕوفی بینیوە زڕوفی ساڵی نەوەکانی بینی و 2004 ئەمە لە ماوەی 20 ساڵ ئەم دوو حاڵەتی بینی بۆیە ئەمە گەر بتێ ئیشی لەسەر کەی بە تایبەتیە بێ میدیا یعنی زۆر زۆر ئاوڕی لێ باتەوانێ متمانەکە چۆن دروست دەکرێتەوانێ سی ڕۆژدارێ موچە بێتە سەر ئەم حسابی من بۆ ئیتر من لە 31ەم ڕۆژا قەلەقی نەبم سیەم ڕۆژ پێویست ناکە من کە سی ڕۆژ جارێ وەرم کرد بۆ شەش مان لەسەر یەک لە دوای ئەوە بڕوا بکە و جیازانە و لۆدیان لەسەر نامێنێ کابراڵێ دوسێ ڕۆژی تر وەریەگرم چی باشە ئاوای بۆ باش دکتۆر دیاری تۆزێک باس لە لەو عمولەیە بکەین کە لە فەرمانبەر دەبڕدرێت ئەوەش یەکێکترە لە گرفتەکان کە باسی دەکەن خۆی عمولەیەکی کەم دەبڕێ بۆ بانقەکە بەڵام زۆر جار دەڵێن جگە لەو عمولەیە پارێک تریشمان لێ بڕاوە ئەگەر باسێکی ئەو عمولەمان بۆ بکەی خۆی چۆنە؟ خۆی بە چەند جۆرێک عمولە وەرەگیرێت لە هاوڵاتیان یەکەمیان بەپێی ئەو گرێبەستەی کە هەیە لە بانقێکە تا بانقێکی تر ئەگۆڕێت بەڵام لە 2000 تا 2500 هەندێک بانق 3000 کاتێک موچەکەت ئەخرێتە سەر هەژمارەکەت ئەمە وەرەگیرێ وەکو عمولەی ئیداعی پێوترێ ئەمە تا حدێ نۆرماڵە هاوڵاتی کاتێک کارتەکەی ئەفەوتێت. داوای کارتێکی ترەکە یا کارتەکەی ونەبێ یاخود تەلەفە بێ داوای کارتێکی ترەکە ئەمە پێویستەکە عمولێکی تر بە یان هەندێ جار کارتی بانقێکە ئەچێت لە بانقێکی تر وەریەگرێت لە ATM ی جیازێکی تر وەرێگرێ ئەمە لە تەواوی دنیادا بەم جۆرەیە کاتێک تۆ کارتی بانقەکەی خۆت ئەچی لە جیازێکی تر بەکارێنی ئەم کاتە لەم کاتەیە هەم بانقەکە عمولیەکرد لێ وەرەگرێ هەم ئەو بانقی کە نێوەندگیرە لەو بینەیە عمولێک لە تۆ وەرەگرێ جا من ئەلێرا تۆ ڕاگرم وستم پرسیاری ئەوە بکەم پێشم کەوتی دەکرێت تۆ حسابت لە بانقێکە بێ بچی لە بانقێکی تر یان لە ATM ی بانقێکی تر پارەکە ڕاکێشی بەڵێ زان وەڵامەکەی وەرگر کە دەبێ بەڵام عمولەیەکی زیاترە دەی بەڵێ کەواتە ئەگەر لەم کاتەیە ئەگەر وایە ڕەنگە خەڵک گومانی لا دروست بێ بڵێ ئەمە جۆرە ئیتیفاقێکە لە نێوان بانقەکان خۆیانە بۆ نمونە بانقێک دەڵێ من پارە دەوەستێنم با لە ڕێی بانقەکەی تۆوە ها جۆرێک لە شەراکەت بۆی ئەو عمولەیە لەسەر موچەخۆر زیاد بکەن و ئەوان جارێک تر قازانج بکەنەوە. خۆی دیسانەوە ئەچێتەوە بۆ بابەتی متمانەکە ینی ناتوانم من ناتوانم بانق لە متمانە لە بانق جیاکەمەوە دوو دیوی یەک دراون هەمووی ئەو مەترسیە کە هاوڵاتی بیری لێکاتەوە لەو گومانە ئەژی ئەم شتانەیە بە خەیاڵێ ئەگەر نا بڕوا بکە لە من لە منی وەرگرە لەم لەم منبەرەوە ئەگەر هاوڵاتی ئەگەر موچەخۆر ئەگەر خانەنشینان سی ڕۆژ جارێک موچەکەیان وەربگرن بڕوا بکە نەک عمولەی 2500 3000 ئامادەن 10000یش بن هیچ کێشەیەکیان نییە چونکە دواجار ئەمە بۆ ئاسانکردنی ژیانی خۆیانە بەڵام لە هەموو حاڵەتێکە پێویست دەکات هاوڵاتی بیر لەوە کاتەوە و تیمەکانی هەژماری منیش پێویست دەکات وەزارەتی دارایی حکوومەتی هەرێم بێتە سەر خەت بە تەواوەتی ئەم ڕۆشنبیری و ئەم هۆشیارە بەسەر خەڵکا بڵاو کاتەوە وا لە بانقەکان کە تەرکیزیان لەسەر قازانجە مادیەکە نەبێ تەرکیزیان لەسەر قازانجە مرۆیەکە بێ زۆرترین هاوڵاتی بەرەو لای خۆیان ڕاکێشن زۆرترین خزمەتگوزاری بانقیان پێ پێشکەشکەن بڕوا بکە لە هەرێمی کوردستان لەم چەند پارێزگایی ئێمە بەو جۆرەیە لە پارێزگارەکانی ناوەڕاست و خواری عێراق منافجار زۆر هەیە لە نێوان بانقەکانە بۆی کە زۆرترین خزمەتگوزاری پێشکەشەکەن مەمنونی هاوڵاتیە بن بڕۆن موچەکان لەوێ وەرگن ئەسڵەن بانق هەیە ئەڵێت سێ ڕۆژ پێشەوەی موچەکە دابەزێ وەرە 70% موچەکە وەرگرە یاخود ئەڵێ تۆ موچەکەت لە ڕێی بانقەکەی منەوە وەرگرە با من ئەم خزمەتگوزاری سولفانەت پێشکەش کەم ینی لەوێ منافەسەکە بەو جۆرەیە بەڵام لە لای خۆمان جیاوازە وەکو وتم ئەبێ کاری لەسەر بکرێت بەڵام لە هەمووی یەک بابەتی تر هەیە زۆر زۆر ئەساسە وەکو باسم کرد چۆن ئەو منافەسەیە لە پارێزگارە پارێزگاکانی پێش خواروە هەیە زۆر تەرکیزیان لەسەر بابەتی financial inclusion هەیە گشتگیری دارایی یعنی پارێکی هائیل لەم بابەتەیە سەرفەکەن بۆ ئەوەی ئەم هۆشیاریە ئەم خزمەت گوزاریە ئەم تێگەیاندنە بیگوازنەوە بۆ هاوڵاتیان وا لە هاوڵاتیانەکەن ڕووبکەنەوە بۆ ڕووبکەنە بانقەکان لە کاتێکا ئەوان کەمترین تووشی قەیران بوون لە کاتێکا ئەگەر دوو ڕۆژ موچەکان دواکەوێ ئەیکەن بە هەریا کە قەتیش دوا ناکەوێت لە هەمان کاتیشا حکوومەت بۆ نموناچی لە بانزیخانە بانزین ئەکڕیت ئەگەر بە کارتەکەت بە کارت بانکەکەت بیکڕی بانزینە بە 450 دینار بۆ هەر لیترێ بۆ حسابەکە بەڵام ئەگەر بە پارەی کاش بکڕی ئەڵێ ببورە ئەبێ بە گرانتر بیکڕی واتە ئەمە دیسانەوە هاندانێکی ترە وا لە هاوڵاتی و موچەخۆری خۆیەکە کە ئیش لەسەر کارتەکەی کە ئەچێتە دایری پاسپۆرت ئیش بە کارتەکەیەکە ئەچێتە کاراسانیە بۆ هاوڵاتی ئەگەر بتۆ بە تەواوی طبعا ئەمە ئەمە کێشەیەکی زۆر زۆر گەورەتر هەیە کە زیاتر پەیوەندی بە برادرانی ئایتی و کاک ئەحمەد و ئەوانەوە هەیە بڕوا بکە دوو ینی ماوەیەکی تر هێرشی ئەلکترۆنی وا ئەکات کە هاوڵاتی زۆر زۆر زەرەرمەند بێ لەم کارت بانقێ بۆ دووبارە کە هۆشیاری نییە لەسەر بانقەکە تەنانەت ئەوانەی کە لەسەر ئاستی نێودەوڵەتیش هاوڵاتیان جاروبار تووشی ئەم دەستدرێژی ئەلکترۆنیە بنەوە ئەکەن حسابانکەکەی لە ناو مۆبایلەکەیا کردوتەوە. یان ڕسمێکی کارتەکەی گرتووە لە مۆبایلەکە دانراوە بە جۆرێک لە جۆرەکان هاکێکات و باڵانسەکەی ناوی ئەوە ئەکرێت هێشتا هێشتا تیمی هەژماری من و ئەم تیمانی ئێرە بە وەزارەتی داراییشەوە من بە تەحەداوە قساکە زۆر بە باشیشە ناڵێم نەکردووە هەستیان پێ کردووە بەڵام زۆر بە جدی ئیشان لەسەر نەکردو جارێ ئەیانەوێ هاوڵاتیان بێن ناو بانقەکانەوە لە کاتێکە ئەمە زۆر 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 مەترسیداترە باش دەکەواتە دکتۆر مەمان ترسێنە یانی تۆ گەر وابێ حسابەکانمان هاک بکرێت کەواتە یەک دینار لە حسابەکانمان نایەڵینەوە لەگەڵ لە دکتۆر باسیەوەمان کرد دەکرێت لە بانقێکی تر وایە باشە من ئەمەوێت دووبارەی کەمەوە ئەو پرسیارە چونکە بەڕاستی ئەمەوێت باشتر تێبگەم و بۆ بینەرەکانیشم یعنی ئەگەر من بۆ نمونە ئەو کارتەی کە پێمەوە credit card ە هی بانکێکە باشە لە ATM ی بانکێکی تر دەتوانم پارە ڕابکێشم ئەی کارتەکەم بۆ فڕێ نایەتەوە دەرەوە نا نا بە دڵنیایەوە ئێستا ڕوونکردنەوەیەک وام لێ هات چونکە کارتەکەی فڕێیایەوە دەرەوە ڕاستە ئاخر دە ئیحتیمالە contact ی بینی بەس ئەو دوو بانکە نەبێ یان مەسەل لەو کاتە کێشەیە کە بوو بێ بەڵێ بەڵێ ئەگەر contact هەبێ کێشە نییە لە هەر بانکێک بێت کارتەکەتی تێیەکەیت و بەڵام کاتە عمولەیەکی زیاتر عمولە زیاتر نییە زان عمولەکە سابتە لە هەزارە چوارە. هەزارە چوار چۆن ینی تۆ 500 هزار ڕاکێشی لە بانکێک تێ چی لە بانکێتر ڕاکێشی ئەو 2000 لێسەنێ لە ملیۆنەکە چوارە لێسەنێ باشە 4000 ئەوە سابتە و بڕاوەتەوانێ وەکو فەرقی نیە لە لەنێوان بانقەکان نا هیچ کێشەیەکی نیە چونکە من لە 1004 ینی ئەوەنەی کە من دیقەت تێمەمانی لە هەژماری منان بە کۆی ئەو بانکانە هەمووی ئەوەنەی لێ بڕاوە اینجا مۆزوعی ئەوەی کە پارەکەشت دائەبەزێ مەسەلەن ئێستا تۆ 500 هزارت هەیە یان ملیۆنێکت هەیە 2500 تقریبا 180 بۆ نەوەیان 2500 سابت لایات ئەمە بۆ عمولەیە بۆ بانکەکە خۆیەتی ئەمە بەکارێن بۆ چاکسازی لەناو ئەم جیازانەیە ئیتر ئەم شتانەی کەوا پەیوەندی بەم بانکانەوە هەیە باشە بە نسبەت ئەوانێ بە نسبەت حاڵەتی دوای ئەوەی کە باست کرد هۆشیاری تاک و بۆ ئەم کارت و بۆ ئەم هینانە چۆنە مەسەەن هەر کەسێک کە ینی تەمەنیشی هەیە یاخود شارەزایی ئەوە نییە ئەمەکو حەدم نەبێ ڕێنمایەک وەکو بەرچاو ڕوونیەک مەسەلەن تۆ گەر کەسێکی شبان کرد ئەو کەسە هاو یارمەتیت با مەسەلەن لە لەمسەکە نەوزانی بڕەکە نەوزانی بینوسی ئەوانە ئەو کارتە کە کەیتە ناو بە ئەو ڕقەمەی کە لە پشتەوەی ئەو شانزە ڕقەمی serial ە با دەرنەچێ ئەم کۆدە با دەرنەچێ چکە لە ڕێی ئەم کۆدەوانێ من مەسەلەن ئێستا کارتێکی بەڕێزن مەسەلەن یا کاک دکتۆر لەلام بێ ئەتوانم چی بکەم ئەچمە ناو سایتی ئەپڵ بایی 200 دلار مەسەلەن 300 دلار کارتی iTunes ئەکڕم ئەچمە سایتێکی بەریتانی مەسەلەن هینێکی ئێکس بۆکس ئەکڕم شتێکی واک زۆر ڕاست چیم لێ داواکە ئەو ئەڵێ CCV داغڵکە ئەو بەڵێ ئەو سێ ژمارەی کە لە ئەخیرا هەیە لەگەڵ ئەو serial ە داغڵکە و ناوی سیانی هەڵگر من کارتەکەم هەمووی پێ یەک شتەمێنێتەوانێ باشە ئەویش چییە؟ کاتێک کە منم عملی کڕینە ئەەکەم نامەیەک ئەچێ بۆ ئەو ژمارەیە خۆی لە مۆبایلەکەما پێم ئەڵێ ئەڵێ چۆ شەش ڕقەمم لەو ژمارەیە بمەیتێ ئێ باش ئەم ئەم مۆبایلەوە بە کەسێکی بەتەمەن بوو کابرا تەلەفۆنی بۆ کە ئەتخوا ئەو هینەمان بیتەوە کۆدەم بۆ هاتووە بە غەڵت خوا بۆ مام نێریتەوە ئێمە کەسی نزیکمانێ وای لێ هاتووە 4 میلیۆن سێ میلیۆنی خوراوە بەو شێوەیە ئەوە نیە لە دڵ پاکی خۆیوانەوە نیە زۆر ئەبێ وریابی ینی تۆ ئەبێ ئەم ژمارە کارتت دەرنەکەوێ باشە مۆزوعی ئەوەی کارتەکە بەکار بێتەوە بۆ ناو جیازەکە ئێستا من مەسەلەن ئەو جیا ئەم کارتەکەکەمە جیازەکەەوە داوای password ێکم لەکە چوار ژمارەیە باشە من چوار پێنج جار بە غەڵەت داغڵی کەم تە جیازەکە و کارتە ینی هەڵەگرێ قوتیە ینی ئەم کەسە ئیسفادەی نەکردگە کارتەکەی منیشی برد بەڵام بە شەرتێک ئەجامە من بۆ داهاتۆمە باسەکەم چکە ئێستا تۆ 300 هزار خانەنشینمان لە پێشە لە ساڵی 2026 ئەچنە هەمویان پڕیان کردووە توانێ ئەچن سەر ئەم پرۆسەیە یعنی تۆ حسابی کە من و کاک دکتۆر و بەڕێزە لەبەردەم جیازێکە یەک خولەکمان بێ بۆی پارە ڕاکێشین ئەو بەلانی کەمەوە سێ بۆ پێنج خولەکیێوێ ئەگەر زیاتریشی نەوێ مەسەلە باشە اینجا ئەو password انەی داغڵ یەکەن لەسەر جیازەکە با ئەم ئەمانە نەبێ چوار سفری نەبێت چوار یەکی نەبێ چوار دووی نەبێ تا چوار نۆیی باشە یەک دوو سێ چوار نەبێ یەک یەک دوو دوو نەبێ موالیدی خۆو نەبێ. وەڵا زۆربەی هەمووی موالیدی ئەم شتانە زۆر زۆر ئاسانە یعنی من مەچمە بەردەم جیاز یەکەم شت بە خەیاڵ ما بێسە من کارتێکی بەڕێزێکم دەستکەوێ بەزانم کاک دکتۆر بیرم بۆ چیەچێ کاک دکتۆر موالیدی چەنە یەڵا ئەو موالیدەکەی لێم ئەو دەنا چوار سفری لێم چوارێکی لێم ئیتر لە شتێکا لەوێ دەرئەچێ باشە با ئەگەر مەسەلەن باشترین پێشنیار با چوار ژمارەی کۆتایی مۆبایلەکەی بێ مەسەلەن یعنی تۆ گەر کارتێ ونەکەی یەکێت ڕقمی و کەسە و لانیە نازانی چییە باشە کاک ئەحمد دەڵێن هەندێک دەڵێن ئێمە. کە مووچەکەمان بۆ هاتووە ڕامان نەکێشاوە بەڵام بە کورتەنامەیەک بۆمان هاتووە کە پارەت ڕاکێشاوە. ڕاستە هەمووی ئەم عەمەلیە پەیوەندی بەو سێرڤەرات و بەو هینانەی ناو ئەو بانکەوە هەیە من وەکو بە بەڕێزتم وت یعنی ئەم بانکانەش محاولی هێرشکردنیان لەسرە بەردەوام باشە بەردەوام محاولی هێرشکردنیان لەسرە ئەم بانکانە مەسەلەن سیستمێکی ئینتەرنێتی تایبەتیانە ئینتەرنێتێکی ئاوانە ئینتەرنێتێکی فایبەریان هەیە ئەم ئینتەرنێتی فایبەرە مەسەلەن DNS ێکی تایبەت بە خۆیان دانا بۆی لە مەنتیقەیەکی لە زۆنێکی زۆر محەدەدا نەتوانن هیچ کەسێ بێتە ناو ئینتەرنێتەوانێ باشە جیدا هین هەیە firewall هەیە کە ئەمیش چیەکە محاولەی هەر attack ێک بکرێ ئەم پوچەڵی ئەکاتەوانێ اینجا لەگەڵ ئەوەی ئەم هەموو سانسۆر و شتە هەیە کە مەسەلەن ئەها خەلەلێک دروست بێت لە ڕقەمێکە ئەوە مەسەل نامەکەی بۆ ڕۆشتووە ئەو لەلایە هەموو عملیەتەکە لە یەک لەحزای ئاکرێ کە عملیەتەکە لە لێک لەحزای کرا مەسەلەن سەحێکی لێ ئەم فەرمانبەرە کارتی تێکرد نامەی بۆ ڕۆی کە لێی شکاوە مەسەلەن 500 هەزاری ڕاکێشاوە پارەکەش هەژماری کردووە لە ATM ەکە دەرچووە هەمووی لە یەک کاتا سەحی لێ یەک دانە خەلەلی تیا بێ لای خۆی لای ئەو بەڕێزە دەرئەکەوێ باشە باشە quality کارتەکان بەڵێ چۆنە لە quality کارتەکانیش یعنی من بۆی ئەم پرسیارەکەم زۆر جار گرفتی ئەوە دروست دەبێت کە چەند جارێک تۆ ئەو کارتە بەکار دەهێنی خراپ دەبێت دەڕوشێت کە دەچیتە بانکەکەش ئەڵێ لە گیرفانت وای لێ هاتووە یان چی بەڵام quality کارتەکان پێ ناچێت زۆر باش بێت دوایشی سان بێ بڕێ پارە بێت تۆ بۆی کارتێکی تازە وەڵی ئەو کارتانەی هەن یعنی عادەتەن ستانداردنەوەی ڕاستی بێ مەسەلەن بەڵێ quality ەکە کێشەی نییە مشکلی هەڵگرتن هەیە باشە دووەم مشکلە چییە ئەم کارتانە باش نییە لە لای مۆبایلەوە بێ باشە ئەمە سیمە تایەتی ئێستا ئەم ئەم کارتی بە من و تۆ سیم کارتێکە باش نییە لە لای مۆبایلەوە بێ زۆربیان ئاوا لە پشتی cover ەکە دانراوە باش ئەمە یەکێکە لەوانە دووەم شت لە گیرفانیا دایناوە جاری وایە کارتە بۆ ڕەنگە بچێتە غەسالەیە هاتووەتە دەرەوانێ وەکو بە ڕێزی فەرمووت ئێ یعنی ئەمانە چێکە پاکە بێتەوە بانکەکە چی بکە مەسەلە لەم حاڵەتەیە بەڵێ یعنی یعنی وەکو ستاندارد وەکو ستاندارد کێشەیەکی ئەوە تۆی نییە مەسەن بەس ئەم کارتە ئەزانین وەکو چی وایە خەڵک یعنی من بۆیە زۆر جەخت لەسەرەوە کەم وەکو کاک دکتۆری هۆشیاری زۆر مهمە تۆ ئەم کارتە تۆیت ئەم کارتە تۆیت یعنی ئێستا من کەس یعنی چەنەها کەس هەیە کە ئەیان ناسم لە مەسەن کۆمپانی ئەهلیەکان ئیشەکەن ئەوان تەمان کێشەی موچە دواکەوتن و ئەویان نییە چیەکەن مەسەن ینی ئەڵێ بڕی سەر و 40 میلیۆن و 50 میلیۆنم لەو بانکەیە داناوە ئەڵێ من ئەسڵەن بۆ ئەم پارەی بێنمە ماڵەوانێ سووتانی ماڵ لە پێش بەڵێ ڕاستە. دزین ئەمانەم لە پێش چاوە مەسەلەن جاری وایە لە ڕێی هینێک و ئەخورێت مەسەلەن ئەو پارەیە باشە ئەم ئەڵێ لە بانکەکەیا بێ بانکەکە مەسئولە لەسەر ئەوەی ئەو پارەیە بیاتەوە بە من چونکە ئەم بانکانە کاک دکتۆر شارەزاترە یعنی کە تۆ بتەوێ ئیجازەی بانکێکی ئەهلی بکەیتەوانێ بەلانی کەمەوە چەند ملیارێک تەوێ لە بانکی ناوەندی بەغا یعنی لەوێ بیخەوێنی بۆی نەبێ بۆی کە تۆ مەسەن بانکە داخێت و پارە هەڵگریت و بڕۆیت مەسەلەن ئەم شخصە گەیشتوەتە ئاستی هۆشیاریەک مەسەلەن یعنی ئەوانەی کە بە تایبەتی کە بۆی ئەڵێم لە ئەهلیەکان ئیشەکەن ئەوانی کەسی ڕۆژارێ موچە وەرەگرن ئێمە قسەمان لەسەرەوە نییە ئەوەی بە 35 و 40 دەست خۆش جا ئێمە لەسەر بابەتی هۆشیاریەکە لە وەرزی نوێی کەناڵی کورسات یەکێک لەو نوێترین و بەرنامانەی کامانە کورسات و تەکنەلۆجیایە کە هاوکارم هاوکار ئاسۆ پێشکەشی دەکات جا لە یەکەم بەرنمەیدا ئەو زۆر بە وردی هۆشیاری داوە لەسەر ئەوەی کە ئەو جیهازانە چۆن بەکار بهێنین ئێمە ئامانج لە بەرنمەکەمان لەگەڵ ئەوەی کە ئەو کێشە و گرفتانە چی بوون بابەتی هۆشیاریەکەیە بۆ بینەرەکانمان بۆی بزانین کە چۆن بە وریایی ئەو جیهازانە بەکار بهێنین تا موچەکان پارێزراو بێ و گرفت بۆ موچەکانتان دروست نەبێت جا با پێکەوە بینەری ئەم ئەم ڤیدیۆیە بین کە هاوکار ئاسۆ ئامادەی کردووە لەسەر چۆنێتی بەکارهێنانی ATM ەکان و دواتر دەگەڕێینەوە لاتان. فەرموون. ATM بە شێوەیەکی سەرەکی لە چەند بەشێک پێکدێ، بەشی سەرەکی بریتییە لەم شاشە. بێگومان پێش ئەوەی ئەم کارتە بەکاربێنی هەمیشە بێ بیرت بێ و تەماشای ئێرە بکەی بزانی ئایا هیچ message ێک لێرە نووسراوە کە ئایا ئەمە ATM ە لە ئێستایا بەردەستە یا بەردەست نییە. دوای ئەوەی کە دڵنیا بوویتەوانێ کە ATM ەکە بەردەستە و کارەکات ئەو کاتە دەچی بۆ بەکارهێنانی کارتەکان. بێگومان جگە لە شاشەکە ئەم شوێنەمان هەیە ئەمە شوێنی بەکارهێنانی کارتە و بە دوو جۆر بەکاردێ لەوانەیە لە ئەگەر لێرە بەردەست نەبێ لە وڵاتی عێراقیشا لە وڵاتانی تر ببینی بە شێوەی NFC واتە نزیکردنەوە کار دەکات بەڵام لەوانەیە لە هەندێ ATM ئەمە بەردەست نەبێت و شتێکی ترمان هەیە پێوترێ pad ئەم pad ە بریتییە لە لە کاتی داخڵکردنی password ی account ەکەت واتە ئەو کۆدی کە بۆ کارتەکەت دانراوە کە کۆدێکی چوار ژمارەییە. ئەم pad ەیە بەکاردێنی یاخود لە هەندێ جێگەیا کە پێویست کا مەبلەغی پارە دیاری بکەیت لە ڕێگەی ئەم pad ەوە ئەیکەیت. بەشێکی تری ATM ەکە بریتییە لەم دەرچەیە کە بریتییە لەو جێگەی کە پارەی لێ ڕائەکێشیت. کارتەکانی ئێمە هەمیشە دوو دیوی هەیە، هەمیشە بێ بیرت بێ بەم ئاڕاستەی کە بۆت دیاری کراوە یاخود هەندێ کارتی بانقی ئاماژەیەکی پێداوە دەبێ بەم ئاڕاستەیە کارتەکە بکەیتە ناو جیازەکە و ئەگەر کارتەکەت تووشی نوشتانەوەیەک یا شتێک بووە لە گرفانتا هەستەکەی بەشێکی درزی تێبووە یاخود نوشتانەوەکەی زۆرە تکایە بە هیچ جۆرێ ئەم کارتە بەکار مەهێنە و پەیوەندی بە بانکەکەوە بکە بۆیە کارتێکی تازەت پێ بدەن. بێگومان لێرە ئێمە کارتەکەمان بەم جۆرە داخڵ دەکەین و چاوەڕێ دەکەین هەتاکو کارتەکەمان دەخوێنێتەوە. لە زۆربەی ATM ەکان زمانی ئینگلیزی یا عەرەبی بەردەستە ئێمە بۆ نمونە زمانی ئینگلیزی بەکاردێنین لێرەدا و لێرە داوای ئەو PIN code ەت لەکا کە تەنها لای خۆت هەیە ئەو PIN code ە لەسەر کارتەکە نییە بە هیچ جۆرێک لای خۆت save کردووە پێشتر دادناوە و لە کاتی داغڵکردنا تکایە مەهێڵە کە کەسانی دەوروبەرت ئەو کۆدە ببینن کە تۆ داخڵی ئەەکەیت. پاش چوونە ناوە کۆمەڵێ تایبەتمەندی تێدایە کە ئەمە بانک بۆ بانک ئەگۆڕێ بۆ نمونە توانی پارە تەحویل کەی بۆ account ێکی تر و بزانی balance ەکەت چەنە بەڵام ئێمە لێرە باسی ڕاکێشانی پارە ئەکەین دوو جۆر ڕاکێشانی پارەمان هەیە پارە ڕاکێشانێک کە داوای فاتورە بکەین واتە دوایی وەسڵێکمان بداتێ کە دەلالەت بێ لەوەی کە چەنێ پارەمان ڕاکێشاوە و چەنێ پارەی تیا ماوە ئەگەر ویستت بەم جۆرە ئەتوانی ڕای بکێشی و ئەگەر ویستیشە پێویستە بە فاتورە نەبوو واتە ویستە عەمەلیەکەت خێراتر بێت ئەوە بە fast cash واتە بە ڕێگایەکی خێراتر بە سەریعتر ڕای ئەکێشیت ئەگەر ئێمە داوا بکەین لەگەڵ فاتورە بۆ نمونە 50 هەزار دینار ڕائەکێشین لێرەش دووبارە ئەڵێ balance ەکەت پێ پیشان بدەمەوە لەسەر شاشەکە واتە پێوت بڵێ چەنێ بڕی پارەت یاماوە یان نا و ئەتوانین بڵین پیشانمان مەیە لەم کاتە کە گوێ لەم دەنگە ئەبێت بژاردنی ئەو پارەیە لەلایەن ATM ەکەوە بۆت ئامادەکا لێرە لەم حاڵەتە بێ زۆر ئاگاداربی کە دەست بە جێکارتەکەت ڕابکێشیتەوە کە هاتە دەرەوە و دووەم جاریش پارەکەت وەربگری بەم جۆرە و سێیەم جاریش بڕی ئەو فاتورەیە کە داوامان کردبوو ئەو مەبلەخی لەسەر بووە کە ڕاکێشاوەکو بەڵگەیە کە من لەم ATM ە ئەم پارەیەم ڕاکێشاوە. ئەوەی کە لێرە گرنگە ئەمەت بیر نەچێت کە لێرە فڕێیایەوە دەرەوە بیبە دەری بێنەرەوە خێرا لەگەڵ خۆت ئەگەر ئەم step ە نەکەیت پاش ماوەیەک ATM ەکە کارتەکەت قوتت داتەوە چونکە پێی وایە کە تۆ پارەکەت بردووە و بیرت چووە کارتەکە هەڵگری بۆیە کارتەکەت پارێزراو بێ و نەکەوێتە ژێر دەستی کەسێکی تر بۆیە کارتەکە جارێکی تر دەباتەوە ناوە و دوایی دەبێت پەیوەندی بە کارمەندانی بانکەوە بکەی بۆ وەرگرتنەوەی بە هەمان جۆر ئەم بڕە پارەیەش کە لێرە پارەکەی پێداین پێویستەکە پارەکە دەربکەیت تاکو ماوەیەکی دیاریکراو ئەگەر پارەکە نەبیت دووبارە ئەمە lock ئەبێت و قفڵە بێت و دووبارە پێی وایە کە ڕووداوێک ڕوویدابێت یا تۆ بیرت چووە کارتەکە یا پارەکە هەڵگریت بۆ سەلامەتی خۆت ئەمانە وەرئەگرێتەوە بۆیە پێویستە دەست بەجێ ئەم کارە بکەی ئەگەر هاتوو بڕێکی زۆر پارەت ڕاکێشا بۆ نمونە من ویستومە 50 بەڵام سەم ڕاکێشابوو تکایە بە هیچ جۆرێ ئەم پارەیە لێرە بەجێ نێڵی پێت وابێ کە پارەکەت گێڕاندۆتەوە بۆ ATM ەکە چونکە چەند حاڵەتێک لەمە هەبووە لە کاتی مووچە وەرگرتنا هەر بڕە پارەیەک کە لێرە بۆت دانرا تۆ بەرپرسی لێی و ناتوانی لەم ڕێگەیەوە ئەو پارەیە بگێڕیتەوە بۆ ATM. بەڵێ دووبارە سڵاوتان لەبێت ئازیزانم سپاس بۆ هاوکارمان هاوکار ئاسۆ بۆ ئامادەکردنی و ڤیددیو بۆ هۆشیاری بۆ بینەرەکانمان کە بزانین کە چۆن ئەو ATM انە بەکاردێنین وەک کۆتا پرسیار کاتی بەرنمەکەم کەمی ماوە دکتۆر دیاری ئەگەر شتێک مابێت کە باسی بکەن بەلاتانەوە گرنگ بێ و لەگەڵیشیان بابەتی هۆشیاریەکەیە کە ئێمە و ڤیددیۆشماندانە کە خەڵک هۆشیار بێ لەسەرەوەی کە چۆن ئەم ئەم جیازانە بەکاردێنێ ئیتر چۆن وا بکەین کە بەڕاستی گرفتی موچەخۆران لەسەرم بابەتە کەمێک کەم ببێتەوە ڕاستی وەکو پێشتریش باسم کردووە پێویستەکە هۆشیاری بانکی بەسەر تاک بە تاکی کۆمەلگا لە لە مناڵێکی بچووکەوە هەتاکو کەسێکی بەتەمەن شێر بکرێ تیان بگەێنرێ ئەم بانق ئەبە و جۆرەیە پێویست بۆ پەلە پەلە ناکە دڵنیاییان بدرێتێ وەکوتم هەتاکو دڵنیایی نەدرێتێ ناتوانانی هیچ ئیشێ بکەی وەکوە تۆ لە ناو بازنێکە سوڕیتەوە ئەوە ئەرکی ڕاگەاندن و میدیایەکە ئەم بەرچاوڕوونیە بە هاوڵاتیان بدات ئەرکی پەروەردەیە ئەرکی خوێندنی باڵایە ئەرکی بانقی ناوەندیە بیریشمان نەچێت یەک کێشەی تری گەورە هەیە کە. بە حکمی سروشتی عێراق لە سەدا نەوەی پارەی کاش کە لە عێراقا هەیە لە دەرەوەی سیستەمی بانقی ئاسوڕێتەوە واتە تەنها لە سا دەی ئەم کێشەیە زۆر زۆر گەورەتر ئەبێ لەسەر ئاستی باڵا ئیش لەسەر ئەوە بکرێ هەتاکو وا لە خەڵک بکرێت کە وردە وردە لەگەڵ بانکەکانە مامەڵە ببەستنەوە ئاش بکرێنەوە پەیوەندیەکانیان لەوێ بێ چونکە ئێستا تا ئێستا ئەگەر موچە دوانەکەوت بێت لە حکوومەتتی عێراقیە هەمووی هەفتەیە دە ڕۆژ پێش ئێستا بابەتێکی زۆر گەرم بوو کە ئانوت لە دروستکردنی حکوومەتی تازە حکوومەتی تازەی عێراقی چل ڕۆژارە موچەیە بۆ لەبەرەوەی لە لای ئەوانیش کاش هێندە بە ئاسانی دەست ناکەوێت هەتاکو بە زۆر بێنەوە ناو بانقات لەبەرەوە ئەبێ کاری زۆر جددی زۆر زۆر بە وردی ئیشی لەسەر بکرێت لەسەر ئاستی ناوخۆی و پاشانیش نێودەوڵەتی چونکە دواجاریش ینی هەر گرنگ هەر ئەوە نییە کە تۆ حساب بانقێکت هەبێت و بەکاری بێنی کۆمەڵی ڕێکاری تری خۆی هەیە چونکە هەمیشە بانقە عێراقیەکان لەژێر چاودێری فیدراڵ ریزێرڤی ئەمریکیان ڕاوێژ بە کۆمپانیەکانی ئۆلیڤەر وایمان و کەیتو ئەمانە ئەکرێت بۆ ئەوەی مامەڵەی بانقی دروست بکەن چونکە وەکوتم هەر گرنگ ئەوە نیە کە هەژمارت هەبێ پێویست دەکات بزانین چۆن بەکارێنی چونکە بابەتی سپیکردنەوەی پارەیەتە ئاراوە کابێ هاوڵاتیان خوان لێ بە دوورگرن بۆی هەژمارەکانیان بلۆک نەکرێ و وا بکرێت کارئاسانیکی وا بکرێت کە ببێ بە پەیوەندییەکی ئاشتەوایی بەردەوام. زۆر باشە دەست خۆش دکتۆر کاک ئەحمەد ئەگەر شتێکتان مابێ. وەڵایی هەر بەرچاوڕوونیەک بۆ ئەوەی کەوا مەسەلەن ئەوەی کە موچەکەی 800 یان 900 هەزارە یعنی با کە چێتە سەر ئامێرەکە 500 ئەنووسێ مەسەلەن ئەو حاڵەتە لە ئاخیرە نووسان مەبلغ آخر یان بڕێکی تر کە خۆی ئەینووسێ. ڕاستە بۆ نمونە و ئەو جیازەی کە ئێمە پیشانمان نا تا 750 هەزاری تیا جاری وایە فەرمانبەر هەیە مووچەکەی 800 هەزارە 850 هەزارە لەم کاتەیە نازانێت چی بکە ینی ئەخر مەبلغ آخر هەیە ینی خۆ بەدەستی داخرە ئەتوانیت بەدەستی مووچەکە و چەنە ئەوەنە ئەنووسی یعنی پێویست ناکات سێ جارم کارتەی تێکەیت آخر هەر جارێ عملیەتێک تەواو بوو کارتەکە یەنێتە دەر و دووبارە بی بچیتەوە بیکەیتەوە ناوە جا مەسەن لە ڕۆژی قەرەباڵغیە یعنی ئەو کە لەو لۆدێکە بێ لەسەر و جیازانە تۆ مەفروزە حەز یعنی وا باشتر بە زووترین کات تەواوی بۆی ئەو فەرمان بەرەکەی خۆ مەسەلەن بێت ئەویش ڕایکێشێ ئەمە یەکەم دووەم شت مەسەلەن ئەو کارتانەی هەن هەنێکیان ڤیزە نین ڤیزە و ماستەر نین پێویستە تەلەفۆنەکەی بە ئەو بانکە خۆیەوانێ بۆ بکەن بە ڤیزە و ماستەر بۆی ئەگەر تۆ شتێکی ویست بە ئۆنلاین شتێکی ویست لە دەرەوە بیکڕی لە ڕێی ئەو IBAN ەوانێ international bank account number ەوانێ ئەو پارەی لێ داشکێت و ئەو شتە بۆ بێتەوانێ چونکە هەنێکیان پێویستە ئەگەر وانە بێ ناتوانین بەکار ناتوانانی نایانی ئەمە وەکو کارتێکە بەس بۆ جیازە دروست کراوە ئەگەر مەسەلەن ئەو حاڵەتیان توش بوو شتیان لە دەرەوە داوا کردووە نیە وتی عملیەتەکە سەرکەوتوو نەبوو پێویستە پەیوەندی کا بۆ بانکەوانێ بۆی بکەن بە international یانی وەکو ماستەرکارد و ڤیزا کارت بەکار دەستان خۆش بێت ئەحمەد سالار قادر شارەزای IT لە بانکی هەرێم سوپاس کە ئەم ئێوارەیە لەگەڵمان بووی دکتۆر دیاری شێخ جەلال ڕاوێژکاری دارایی بانک سوپاس بۆ بەڕێزیشتان کە لەگەڵمان بوون بە هیوای ئەوەین پێکەوتوانی بێتمان بەرنامەیەکی پرسوود بە بینەرەکانمان بە مووچەخۆران لە هەرێمی کوردستان بگەێنین و ئەو کێشە و گرفتانەی کە لە سیستەمی بانکی و مووچەکانیان لە ڕێگەی ئەم جیهازی ڕاکێشانی پارەوە هەیانە هەوڵماندا بێت کەمێک هۆشیاری بە بینەرەکانمان بدەین. بە هیوای ئەوەی کە سوودتان لێ وەرگرتبێت تا بەرنامەی داهاتوو بە تەوەرێکی نوێ بە ئێوەی ئازیز دەگەینەوە شاد و بەختەوەر بن.